کوردستان دەنگ بە بەربژێرەکانی ڕژیم نادات. لە شنۆ بۆ بایکۆتی شانۆی هەڵبژاردنەکان چالاکی تەبلیغی بەڕێوەچوو. ئەو شوێنانە بریتین لە نێوشار، میراباد، سەلیماباد، قوتابخانەی سەعید ئەمینی، مامتەمر، پشت ئیران خودرۆ، سەیداوێ و تاچیناوێ، هەروەها لە گوندەکانی حەسەن نووران، خاڵتاوێ، قڕوشاوێ، پووشاوێ، تاژاندەرێ، کیسەڵاوێ، بێتریان و شێخان. لە شارەکانی سەقز، مەهاباد، میاندواو، کامیاران و تاران پێتەختی ئێران خەڵک بەنێر و وێنەی بەربژێرەکانی ڕێژیم ئاگر تێبەردەدەن. شانۆی هەڵبژاردنەکان لە سەقز لەلایەن خەڵکەوە هیچ بایەخێکی پێنادرێت و بانگەشەکانی ڕێژیم بۆ هەڵبژاردنەکان لەلایەن خەڵکەوە گرنگیان پێنادرێت. بەربژێرەکانی ڕێژیم لە شوێنە ئەسڵیەکانی شار شوێنیان بەکرێگرتووە و بەدانانی سرود و گۆرانی دەیان هەوێ خەڵک بۆ سەر سندوقەکانی دەنگدان ڕابکێشن. بەشێکی خەڵک کە بۆ پارە و تەنانەت بۆ شایی و هەڵپەڕکێ لەبەر دەرکی ستادەکان کۆ دەبنەوە لەلایەن خەڵکەوە لۆمە دەکرێن. بازاڕیان ئێزن نادەن وێنە و تراکت بە دوکانەکانیانەوە هەڵواسرێت. خەڵک لە کوردستان بە شێوەیەکی بەربڵاو بۆ بایکۆتی هەڵبژاردنەکان چالاکی دەکەن.